لە مانگەدا دووەمین جارە پارتی دیموکراتی کوردستان سەی کادرەکانی خۆی ڕەت دەکاتەوە. دەڵێ ئەوە ڕای پارتی دیموکراتی کوردستان نیە و ڕای شەخسیە. کاوەی شێخ عەبدوڵڵا لە ئەمبارەیەوە نووسێتی لە مانگەدا دووەم جار پارتی بە ڕەسمی لێدوانی کادرەکانی خۆی بە درۆخستۆتەوە کە قسەکانیان قسەی شەخسی نەک حیزبی. جارێکیان ئەوەی بەغدا بوو کە کادرێکیان قسەی بە مالیکی وتبوو بۆ ئەوەی ئەمڕۆش کە سالار عوسمان وتبووە بێ چێتی بزانێ حجم و قەبارە جارانی نەماوە. ئەمەش بەو مانایەیە ئیتر پارتی حسابی حجمەکەی جارانی بۆ ناکا کە چی مەکتەبی سیاسیەکەیان وتی قسەی شەخسیە. خۆ ئەگەر مالیکی و یەکێتی بەو لێدوانانە تووڕە نەبوونایە با دڵنیایەوە پارتی نەیدەوێت قسەی شەخسی. ئێستا دەرەکەوێ ئەم حیزبەش تووشی بێشیرێزەی بۆ باڵێکیان کە خەڵکی دەمشەڕ و قسە فڕێدەریان زۆرە بۆ هەموو قۆنە قسەی تێکدەرانە دەکەن و بوونەتە بەڵا بۆ مەکتەبی سیاسی حیزبەکەیان. لە ناو پارتیدا هیچ شتێک نییە ناوی بۆچوونی شەخسی بێ کە چی ئەمە دوو جارە کادرەکانی خۆیان بە درۆخەنەوە واوەسفیەکەن کادرەکانیان قسەی شەخسیەکەن نەک حیزبی. ماوەیەک پێش ئێستا سەرکردەیەک لاوپەیمانی فەتح بە سەرۆکایەتی هادی عامری ڕایگەیاند بوو کاتەژمێرین تاوەکو تەقینەوەکانی ناو پارتی دیموکراتی کوردستان ئەگەنە ئاستی چاوەڕوانکراو نێوان باڵی مەسرور بارزانی و نێچیروان بارزانی گەیشتووەتە ئاستێک خەریکە لە ماڵی گوێڕایەڵی کە بە بەیت تەعە ناوی بردبوو دەرەچن و سنوورەکانە شکێنن. ئامایش جگە لەوەی زیان بە پارتی دیموکراتی کوردستان خۆیان دەگێنن. سەرکردەکەی هاوپەیمانی فەتح دەڵێت زیان بە هەرێمی کوردستانیشە گێنن کە ناهێڵن لە ناو کوردستانیشدا کورد ماڵێکی تۆکمەی هەبێ. جاران کوردستان یەک دەست و یەک ماڵیە بوو. گوتاری کوردی کاریگەری لە سەر حکومەتی عێراق دادەناو داواکاریەکانی جێبەجێ کرد. بەڵام لە ئێستادا پەرتەوە زەییان دروست کردووە. پێشتریش بافڵ جەلال تاڵەبانیەوەی ڕاگەیاندبوو لەگەڵ باڵێکی ناو پارتی دیموکراتی کوردستان کە بە میان ڕەو ناوی برد لێک نزیک دەبینەوە و دەگەینە ئاستێک کە گفتوگۆ بکەین. باڵێکی تر پلانێک داڕێژن و دۆخەکەمان لێ تێک دەدەن.